بە ناوی خوا. دیارە ئێمە ئەمڕۆ لە ناوەندی سۆران ڕێکخراوی قوتابیانی کوردستان هەڵساوین بە سازدانی سیمینارێک بۆ بەڕێز دکتۆر بێستون نەجیم لە ژێر ناونیشانی فریاگوزاری سەرەتایی. دیارە کە ئەم بابەتە بابەتێکی گرنگە و هەم لە نێو کۆمەڵگادا و پێویستە هەر تاکێکی مرۆڤ و تاکێک کورد پێویستە بیزانێت و شارەزای ئەم بوارە بێت. بەڵێ ئەمڕۆ خۆم بە خۆشحاڵ ئەزانم کە توانیم سمینارێک پێشکەش بکەم لەسەر فریاگوزاری سەرەتایی کە کۆمەڵێک قوتابی بەرچاو ئامادە بوون و هەروەها دەستخۆشیش لە ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان دەکەم. هیوادارم لە پرۆژەیاندا بی لە ئایندە سمیناری زیاتر و لە ڕووی تەندروستی و بۆ ئەم دەڤەرە بەڕاستی پێویستیەکی حەتمی و گرینگە بۆ تەواوی خەڵک و بەتایبەتر بۆ قوتابیان کە ڕۆژانە ئەگەری تووشبوونیان بە کاریسە و هەروە ڕووداو هەیە، بۆیە فریاگوزاری سەرەتاییش یەکێک لە چارەسەرە و بەپەلە و هەروەها کەمکردنەوەی زیانەکان لەسەر گشت مرۆڤایەتی.